هەرمی کوردستان تەنها هاوکاری دراوسەکانی خۆی دەکات، بەڵام لاستێکی بەرفراوانتریشدا هاوکاری گەیاندۆتە هەر کەسێک لە هەر کوێی دنیا کە پێویستی بە هاوکاری بوو بێت. ئەویش لە ڕێگەی دەستگای خێرخوازی بارزانیەوە کە لە ساڵی 2005 دامەزرا بە ئەو دروشمەی کە شانازیە ملەت خزمەتکاری ملەتەکەی خۆی بێت. و لە بوومەلەرزەکانی باکووری کوردستان و هەروەها ڕۆژاوای کوردستانیشدا ڕۆڵێکی بەرچاوی گێڕاوەکو یەکەم دەستگای خێرخوازی گەیاندۆتە هاوکاریەکانی گەیاندۆتە ئەو وڵاتە و ئێستاش لە هاوکاریەکانی هەر بەردەوامە. زیاتر قسە دەکەم لەگەڵ میوانەکەم لەسەر ئەو هاوکاریانە بەڕێز ڕەواش حاجی ئەندامی دەستی کارگەری دەستگای خێرخوازی بارزانی لێرە لەگەڵ مە. زۆر بەخێر بێ. بەڕێز ڕەواش، هاوکاریەکانی دەستگای خێرخوازی بارزانی سنوورەکانی تێپەڕاندووە و بەتایبەتی ساڵی ڕابردوو وەکو یەکەم دەستگای خێرخوازی گەیشتە باکووری کوردستان و ڕۆژاوای کوردستان. چۆن پلانتان بۆ ئەم هاوکاریانە دانا؟ سپاس بۆ ئێوە. تەبیعی ئەوڕۆ ساڵێک دەرباز دەبیتن بە خەمگینیەوە یادی ئەو قوربانیانە دەکەینەوە کە لەو کارە ساتە دڵتەزێنە گیانیان لەدەستدا لە باکووری کوردستان، هەروەها لە ڕۆژاوای کوردستانیش. بەڕاستی کارەساتێکی زۆر گەورە بوو کە زیاتر لە 53,000 کەس گیانی لەدەستدا. خەڵکێکی زۆر ئاوارە و پەنابەر بوو، خەڵکێکی زۆرش بریندار بوو، ئێستاش بەدەستبرینەکەیەوە دەناڵێن. تەبیعی دەستگای خێرخوازی بارزانی دەستگایەکی نێودەوڵەتیە، پێشترش کاری کردووە لە چەند وڵاتێکی ترش، نەک لە تەنها لەم ڕووداوە. پلانی ئێمێرجەنسی ئامادەی هەیە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر کارەساتێکی نەخوازراو کە ڕوودەداتن لە هەرمی کوردستان و لە عێراق و لە دەوروبەرش. پلانێکی تۆکمەدان دراوە لە ساڵانی ڕابردوو، کاری زۆر لەسەرکراوە، تیمێکی ئامادەکراوی هەیە بۆ ڕزگارکردن و هەروەها تیمی گەیاندنی کۆمەک و هاوکاری و بەهاناوە چوون و پێداویستیەکانی سەرەتایی بەردەوام کاریکی دێ. و تەبیعی دەستگای خێرخوازی بارزانی لەژێر دروشمی شانازیە بۆ مرۆڤ خزمەتکاری ملەتی خۆی بیتن کە وتەیەکی بارزانی نەمرە، کە ئەمەش وای کردووە دەستگای خێرخوازی بارزانی لە بواری ئینسانی نوێنەرایەتی کورد و هەرێمی کوردستان و کوردستان بکات لە دەرەوە بۆ هەر کەسێکیش پێویستی بە هاوکاری و خزمەت بیتن. ئێمە بەردەوام دەبین لە گەیاندنی هاوکاری. باشە، بەر لەوەی بێمە سەر وردەکاری گەیاندنی هاوکاریەکان، ئەو کاتێک کە بۆ ڕۆژاوای کوردستان دەستگای خێرخوازی بارزانی ویستی هاوکاری بگەینێتە ئەفرین لە دوای بوومەلەرزەکە کە لە 6 شوبات ڕوویدا، یەکەم جار دەرباز بوون بۆ ئەفرین زەحمەت بوو. جەنابت لەگەڵ پەیامبەری کوردستان 24 لەوەی قسەت کرد گریایی، ئەمە بۆچی؟ بەڕاستی ڕووداوەکان کارەساتەکە زۆر گەورە بوو، لە ئیمکانیاتی دڵێکی مرۆڤ دۆست نەبوو کە تەحەملی بکاتن. خەڵکێکی زۆر لە بارودۆخێکی زۆر زۆر خراپدا هەبوو. یعنی ئێمە لە تورکیا یەکەم ڕێکخراوی نێودەوڵەتی بوون کە داخل بووین بۆ تورکیا، بەڵام ئەوەی بینیمان لە سووریا لە جەندەرێز بە تایبەتی کەسێک بەهانانەوە نەچوبوون، چون سنوورێکی داخرابوو بەهۆی ئەو ڕووداوانەی کە لە سووریا ڕوویداون لە 2011ەوە بەهۆی شۆڕشی سووریاوە. خەڵکی عەفرین، جەندەرێز، سووریا و ڕۆژاوای کوردستان بەڕاستی خۆیان لە کارەساتێکی زۆر گەورە بوون و سنوورەکانیش داخرابوون. لە ئەم بوومەلەرزەشی بەسەر دەهات، یعنی کارەساتەکەی ئەوەندەی تر گەورەتر کردبوو. بریندار هەبوو لە بن باڵەخانەکان، نەتوانرابوو دەری بهێنن، منداڵی گچکە، خەڵکێکی زۆر، ئەوانە کاریگەری زۆر خراپی لەسەر ئێمە، لەسەر دەرونی ئێمە و برادەرانی ئێمە کردبوو. بەڵام خۆشبەختانە توانیمان خزمەتێکی باش بکەین بەدەستێکی پڕەوە لە دەی مانگەوە. دوای 5 ڕۆژ لە بوومەلەرزەکە داخلی عەفرین بوون لە ڕێگەی باب سەلامەوە، کە خۆشبەختانە لەوێ توانیمان ئەو دەرگایە بکەینەوە و چاوی ڕاگەیاندنەکانش بخەینە سەر سووریا و عەفرین کە لە کارەساتێکی مرۆیی گەورەدان. باشە، دوای ئەوەی کە توانی تامشنە ڕۆژاوای کوردستان، نووسینگەی دەستگای خێرخوازی بارزانی لە ڕۆژاوای کوردستان کرایەوە سەنتەرێکی ڕۆشنبیری لە شاری ئەفرین هاوکات پرۆژەی ئازیزان و ئێستاش لە هاوکاریەکان بەردەوامن، ئەمە توانی چی بە ڕۆژاوای کوردستان بگەیەنێت؟ پەیامێکی گرنگ هەبوو کە جەنابی سەرۆک گوتی بەبێ جیاوازی خزمەتی هەموو کەسێک بکەن کە پێویستی بە هاوکاریە. قۆناغی ئێمێرجەنسیمان تێپەڕاند هەم لە تورکیا هەم لە عەفرین دوای 45 ڕۆژ. پاش 15 ڕۆژ تیمەکانی ڕزگارکردن لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان کە تیمی JCC بوو، هەروەها وەزارەتی تەندروستی بوو گەڕابوونەوە. بەڵام لە سووریا بارودۆخێکی جیاوازتر هەبوو، ڕۆژئاوای کوردستان لە بارودۆخێکی زۆر خراپتر بوو. ئەوە وای خواست کە ئێمە بەردەوام بین و لەگەڵیان بمێنینەوە. دوای کردنەوەی ناوەندی بارزانی بۆ ڕۆشنبیری و گەشەپێدان، هەروەها زیاتر لە 7 پرۆژەی گەورە جێبەجێکراون لە ناو عەفرین، ئەمە پەیامێک دەدات کە ئێمە خاوەنی ئەو خەڵکەین. ئێستاش بەردەوامن. ئەو ڕۆڵ لە جەندەرێز یادی ئەو کارەساتە دەکەینەوە. تیمەکانی ئێمە لە عەفرین بە ڕاوەستان بۆ گیانی پاکی شەهیدان، هەروەها لە سەر گۆڕستانی قوربانیانی جەندەرێز لەوێ چالاکیان هەبووە، دوێنێ هەڵمەتی پاککردنەوە و داچاندنیانیان هەبووە،
بو قربانیان که اما پیامی که تیدایه هر وها بردوام بونی اما بردوام دبین چون اوان خلکیان بیوستیان به ایمه و خلکی ایمانه لعفرین بیوست ایمه خزمتیان بکین دستی یکتری بگیرین پال پشتی یک دی بکین لهر بار دخوی که نخواز راو دا اوان ایستا که بیوستیان به ایمه ایمه آماده اینه بردوامش دبین بله بگشتی لباکوری کردستانیش استی کارساتا که زور گوره بو او کاتا برا گندنی کمپین با پروژه خیو تلدان و هوا کمال هاوکاری دی که دزگای خیرخوازی برزانی توانی لوی هاوکاری هم کد استی هاوکاری کن چون بون و هروها گر به جمعه را پیمان بود لباکوری کردستان که ترکیه جاتر دل لدشار ویران ببو که لروژ یکم که تی مکان دزگای خیرخوازی برزانی دست بکار بون ل عنتاب لاین آفادا و دیاریک را که امل اصلاحی کار بکن لگل تیم رزگار کردن لحکومت هرمی کردستان و تیم کانی وزارتی تندرستی او چالاکیانا بردام دواتر لمرش اروها لادیامان لدیار بکر لارفا و لحتای کناوندی بومل ارزکی بو ریحانیه لوی چالاکی انجام دران روزانه خواردنی گرم پیشکشی 2000 کس دکرا لهر یک لو نقطانه چون دوه رزگار کردن و سرپناهیک پیدا کردن خواردن اساسی بو بتایبتی من دالان که برگی او برسیته ناگرن به بردوامی تی مکان خواردنی گرمیان بسر دابش دکردن هر وها جلو برک پیدا ویستی زیادر ل 300,000 کس ل ترکیه سودمند بو ل پروژکان بتایبتی ل آدیامان که کم درست کرا خلقی که وکو سرپناهیک بکاری هینا او پروژکان تریش بردوام بونه تا کتایکانی مانگی رمزانش لوی روزانه خواردن دنبین کرده ول زور بهش می نکن که ام بوملرزه و ام کار ساعتی داروی دار. بله، زور سپاس برای زرایش حاجی اندامی دستی کارگری دزگاه خیلی خازی برزانی که لکل کروستان بسیار زور سپاس.